زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی باوبەشی لەگەڵ زانکۆی لیستەری بەریتانی و زانکۆی سلێمانی و بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی و با سپۆنسەری میدیایی کەناڵی ئاسمانیگەلی کوردستان سیمپۆزیۆمی نێودەوڵەتی ئەنجام دەدەن بە ناونیشانی بەرەو پێشبردنی توێژینەوەی هاوبەش لە پێناو تەندروستییەکی باشدا. کاتژمێر 9:30 خولەکی سەرلەبەیانی ڕۆژی دووشەمە ڕێکەوتی 8/5/2017 شوێن هۆڵی سەرەکی کۆنفرانس لە نەخۆشخانەی شار. هاتن بۆ هەموانە.